شكما ترسي داركي روسيا أو شكيك أتواني بكاري بهنا دجي جيهان أو شكيك تأستاك هیچ لایکتی اروپا ولاتانی دیکش نه انتوانیو برنگاری بوست نوا بجوره که آبوری ناسان ترسی وان لینشتوا لسالی اینده در روسیا اگر او چکی خوی کوزه بکاری بهند او هیچ ولاتیگ نتواند دزبرداری گازی روسی بد من باسی گازی روسی تان بوکم و هاورده للاینی کتی اروپا و تا چند کاریگری کردو تسر و استاد دهاتی نخوی اروپای چیلی کردو او دهاتی که با روسیا گرده با کم کردنو و زیاد کردنی سزاکان کم بو تو یا زیادی کردو. بشوی که ورتر بو تان باس بکم که اوروپا لبردم قیرانکی گوری وزه دا. لنویترین داتای آجانسی نو دولتی وزه که بلاو کراواتا و باسی هنارده گازی روسیا بو اوروپا اکات. او ریجه گاز سروشتی که روسیا بو اوروپا اینارد بشوی که بو تان باس بکم که لسال 2019 حتی 2022 بم شوی بوا. استی هر برزی لسالی 2020 دابو که رژکی زیادتر ل 500 میلیون متر سجا گاز بو اما برسترین استی بو لسالی 2019 تا 2020 ام رژه ترادگ اسای رشتو به پی سالکان که هنرده گازی روسیا بو اوروپا جا اوروپا بو شویا که هاورده کردوا بو ولاتانی دیکه تارادیک به اسای رشد اگات او هلا سوری که لجنگی روسیا اوکراینیا و دستی پیکر او کاتی که امسال روسیا هرشی کرده سر اوکراینیا و ایکر زوریگ لولاتان سزاکان بسر روسیا دبسپن و هاو کاتیش روسیا خوی زوریگ او گاز سروشتی بگره تاو ببیانوی جاواز هندیک جار ببیانوی که بوری کانی نوژن کاتاو و هندیکیش دامزراوکانی گازو نوود نوژن کاتاو نویان کاتاو ببیانوی او کتا استر گرانتی اوانی او بوریانی که رای گرتو ببیانوی نوژن کردنو جاری که تر بیخاتاو ایش که استا استر بوری نورستریم یک وستاو و پیش بینیش ناکرید جاری بری باتو بو اوروپا یا خود او بو ماوی در روش رای گر ببیانوی نوژن کردنو بلام تا استا کس پیش بینی او ناکه به تایبد شروفکاران بلین که دوای وی نوژنی کردو تو جاری که تر ام بوریا بکاتو و خوی به همان شوی پیشوتر بینی ریتو و لهمان کاتیش دا سزاکان یکیتی اوروپاش اوش بو خوی بو تا بشیگ لوی که بگات او هیلا سورا که نظم ترین استی هاورده کم کردنوی هاورده لمانگی حوت کن لآخیر داتای هاتو کم تر لصد ملیون متر سجاب و اما رجه کی زور کم بو که وکوتن بو هوکارانا بابتی که دی کمانوی که امباری گازی اوروپا چی بسر هاتو لکاته که روسیا گازکی نامیرد و یکیتی اوروپاش لهمان که دا سزای خستوت سر روسیا او کات انباری یکیتی اوروپا چیلیه اما انباری یکیتی اوروپا بو وزا پیش بینی اکره که مانگی دا لصدا هشتا و پنج بیت مانگی یازده بگات لصدا هفتا و هشت و مانگی دوازده لصدا شست و هشت بو سالی نوی بو سالی این دا 2023 ام انباره کم تر بیتا و بو پی که پیش بینی اکره با تایبد اگر زستانه که سخت بیو یکیتی اوروپا پیویستی با رژه کی زور ل گازی سروشتی بیت او انباره بشویگ دال وزه گات ل صدا سی ولا مانگی دو حتا مانگی سی که مترسی در ترین استیتی اگات ل صدا پنج اما جوال اوروپا کات دزبرداری بیت بیگ جاری و پنا بو کو ابد اما دواتر لگل میوانی که تایبد قصی ل سرکین و باسی واکین ابی اوروپا چیپ کات تا مانگی سی سالی دادو بشویگ کی دیکه مغربی لیب کینوا زور جاری یکیتی اروپا تنها چک یک برانبر با روسیا بکاری بیند خصنا سری سزاکانه و یا خود هاورده نکردنی گازی سروشتیه یا خود چند هوکاری که دیکا بوی که پاری پیوستی بردست نکوید و بدستی نگرد تا دش با اوکرانیا بکاری بیند تا بلام للای که دیکا و لکاتی که اوان کمترین گازی لی اکرن للای که دیکا و روسیا بجوره دا هاتی هنارده نو تو یعنی گازی زیادتر ری کردوا که رجکه زور برستر با تو براورد باوا لسالانی رابردو لمانگی آدر حتی تموز بشوی که گشتی 5 میلیارد دلار دا یا خود بلین 9 میلیارد دلار که نو تو گاز لروسیا کردرا
اما ڕێژەکەی اگر بڵین لەو ساڵانەی رابردوو بەم جۆرە بووە. بەڵام اگر ئەو کەش و هەوایە سارتر بێ و پێشبینی ژەکر ئەگەر سارتر بێ، ئەوە کڕینەکە ئەگاتە 62 ملیار دۆلار. ئەمە ئەگەر بەو پێیە، بەڵام لە پاشەوە ئەم ساڵ واتە ساڵی 2022 بەهۆی ساردی کەش و هەواوە گرانبوونی گاز کە لە 106 زیادی کردووە، لە 188 زیادی کردووە، ئەمە وای کردووە ئەو داهاتی رووسیا، یاخود بڵین بە شێوەیەک بەرز بێتەوە لە 190، ئەمە 90 ملیار دۆلار. ئەمە ڕێژەیەکی زۆر زۆرە بەو پێی کە وای کردووە. ئەگەر کەمتریش بنێرێ، بەڵام نرخەکەی ئەوەندە زیابووە، پارەیەکی زۆر زیاتر بگاتە دەست مۆسکۆ. لە کاتێکە یەکێتی ئەوروپا ویستوێتی سزا بدات، بەڵام بە پێچەوانەوە نرخی ئەو ڕێژەکەمە، ئەو کەمیەی کە ناردوێتی بۆ وڵاتانی دیکە، ئەمەندە نرخەکەی زۆر بووە بەراورد بەوەی کە زۆرترینی فرۆشتووە، هێشتا زیاتر بووە. لەسەر ئەم بابەتە هەندێک پرسیاری ورتر دروست دەبێت کە من پێم خۆشە لەگەڵ میوانەکەم قسە بکەم کە لە لەندەنەوە لەگەڵمانە بێت شوان زولاڵ شارەزای وزەیە. سڵاو لێ بێکاک شوان. زۆر سڵاو. باشە کاک شوان، من بەوردی باسم کرد کە ئەو گازەی ڕاگیراوە بۆ یەکێتی ئەوروپا چۆنە و رووسیا لە بەرامبەر ئەو سزایانە بە پێچەوانەوە داهاتێکی زۆری دەست کەوتووە. ڕاگرتنی ئەو گازەی رووسیا بۆ یەکێتی ئەوروپا چ دەرەنجامێکی خراپترە بێت؟ واتە زیانەکانی بۆ ئەوروپا زیاتریا بۆ رووسیا خودی خۆی. ئەوەی ڕاستی بێت، خۆی هاوینان چەند ڕۆژێک ئەو بۆریە داخرێت بۆ بڵین چاکردنی بڵین بۆ سەیانە کە عادەتەن هەفتەیە دوو هەفتە جاری چەند ساڵێک سێ هەفتەیەکی پێچێ، ئێستا بۆ نزیکی دوو هەفتە دایان خستە بوو. ئەمڕۆ خیر ڕۆژی سەیانەکە بوو، بەس پێشەوە رووسیا قەراریە هەڵێ ناتوانین غاز بە تەواوەتی هەمووی بکەینەوە، لەوانەیە بڵین ئەو هینی نۆرستریمی پێڵێن مەزیاتر ئەو غازەیە کە چێ بۆ ئەڵمانیا نزیکی لە سایە چلی پێویستی وزە پێویستی غاز لە رووسیاوە کرێ و بڵین لە هاوینانە نەکرد ئەڵمانیا نەمسا خۆی زۆربەی ئەو بڵین خەزانانە لە نەمسایە زۆر پڕەکرێنەوە و باسە کرد ئەگەر زستانەکەی سەخت بێ ئەو کاتە چکە فریا ناکەوێت بڵین غازی زیاتر بێ لەو کاتە ئەو خەزانانە بکارێت. بەس ئێستا وای لێهاتووە ئەوروپا وای پلانی دانا بوو کە لە هاوینە غازێکی زۆر کۆکاتۆ خەزانی زیاتریان دروست کردبوو، چونکە ئەزانن کە زستان هەم لەبەر نرخەکەی کە نرخی گاز زۆر بەرەوسەرەوە ڕۆشتووە لەبەر شەڕی ئوکرانیا، دوو بۆی رووسیا نەتوانێت وەکو زەختێکی سیاسی بەکاری بێنێ کە زۆر کاریگەر بێ. بەس رووسیاش تەوان وا دیارە وا بیرەکاتەوە ئەوێت ئەم هاوینە ئەزانێت کە ئەڵمانیا و ئەو چەند وڵاتی کە دەوروبەری ئەڵمانیا نەمسا و هۆڵەندا و چەند وڵاتێکی کە ئەمانە ئەتوانن ئەوانەیە غاز هەیە کە بتوان بەردەوام بن و کارەبا نەخوژێتەوە. بەس لە زستانە ئەو کاتە ئەتوانێت وەکو کارتێک رووسیا بەکاری بێنێت دژی ئەو حیسارانی کە چۆتە سەری لەلایەن بڵین وڵاتە ئەوروپیەکانەوە. ئەمە زیاتر بڵین حەرەکەیەکی سیاسی لەلایەن رووسیاوە ئەیەوێت ناوێت ئەو کارتە سیاسی کە بەدەستی وێتی کە غازەکەیە لەم چەند مانگی داهاتووە خواستن کە جەو بەرەو ساردی ڕوا لە دەستی بچێت. باشە بەرز شوان، ئەوروپا خۆی ئامانجیەتی کە هاوردەی گازی ڕووسی کەم بکاتەوە لە کاتێکدا رووسیا چی ئێوێ یانی چی بکات؟ لە هەمان کاتدا ئەوروپا سەرکەوتووە بێ لەوەی کە ئیتر ئەم گازە کەم بکاتەوە و نەیەوێت بگات بە یەکێتیەکەی؟ ئەوەی ڕاستی بێت لە مەودای کورتا یا لە مەودای مامناوەندیا زۆر نزیکی 150 بۆ 160 ملیار مەتر سێجا غاز لە رووسیا هەیەت خاستن بۆ ئەڵمانیا. ئەمە نزیکی لە سایە چلی پێداویستی وزەی غازی ئەڵمانیاە. لە هیچ شوێنێکی کە نزیکی ئەڵمانیا نییە کە بتوانێت ئەو ڕێژە گازە ئەو بڵێن ئەو فەراغە پڕکەیتەوە، چونکە یەک بۆ معامیلەکانە بۆ نمونەیە کێشەی گەورەی ئەڵمانیا ئەو معامیلە کیمیاییانەیە کە بڵین سەمان دروست دەکەن کە ئەو بڵین توانەوەی ئاسن و ئەو بڵین ئەو پیشسازیانەی کە پێویستی بە وزەی زۆرە کێشەی گەورەیان هەیە.
لە ماوەیەکی کورتە ساڵێ دو ساڵە ئاسان نییە لە سایەچلی بڵین وزەی وڵاتێکی پیشساسی گەورەیەوەکو ئەڵمانیا بە ئاسانی لە شوێنی کەم دۆزرێتەوە چکە وەکۆ زانین دەروپشتی ئەوروپا بێزگە لە رووسیا حەقی گازی گەورەی وای لێ نییە بێبێنیەوە بەرە و بەحنی تەوەست و خوارتر و بەرەو کەنداو کە ئەزانین لەم چەند هەفتەی پێشوە لەگەڵ ئازەربایجانە کە وردەوردە لە ماوەی ئەم دو ساڵی پێشوە توانیوێتی بزیشی دە ملیار سێجا مەتر بڵین بنێرێ بۆ ئەوروپا بزە بۆ یۆنان و ئیتاالیا بەزانێ نیازیان هەیە لە ماوەی ئەمە ساڵەیە زیای کەم بکەن بە بیست هێشتا تەقریبەن نزیکی سی سەد چل بێسێجا مەتر سێجا پێویستی هەیە ئەوروپا و بە ئاسانی ناتوانێت بیرۆزێت باسانی ناتوانێت جێگرەوەی هەبێت باشە بەڕێز چوان لە سەرەتای جەنگی رووسیا لەسەر ئۆکرانیا ئەمریکا جەختی لەوا کردەوە کە یەکێتی ئەوروپای تر هاوردەی گاز نەکات لە رووسیاوە خۆی قەرەبووی بۆ کاتەوە ئێستەش لەسەر هەمان ڕاوبۆچوون ماوە هاوکاری ئەکات یاخود دەستبەرداری بووە و چۆن ئەتوانێت بەردەوام بێت هاوکاری بکات بۆی ڕاستی بێت ئەمریکا بەغازی بڵێن رووسی زۆر بڵێن تەسیری نیە لەسەر ئەمریکا بەس وڵاتێکی وەکو پیشەسازی وەکو ئەڵمانیا ناتوانێت بەقسەی ئەمریکا بە قەرەبوو بڵێن مشکلەی بۆ نمونە ئەم زستانە خەڵک لە ئەڵمانیا لەوانەی غازی بڵێن گەرمی ماڵی نەبێ ئاوی گەرمی نەبێ کارەبایی کەم بێت حکومەتی ئەڵمانی ئەم بڵێن ڕستکە وەرناگرێت بە ئاسانی جۆ لە ئەمریکا ناگرێت کە چکە ئەزانەیە کە لە سای چلی وزەکەی نەما لە شەو ڕۆژەکە بە ئاسان لەشۆ پڕێکاتەوە چکە ئەم بڵێن بە سای چلی وڵاتێکی وەکو ئەڵمانیا بە ئاسانی پڕ ناکرێتەوە لەبەرەوە بە تەدریجی ئەیانەی بیکەن ئەڵمانیا وەکو زانین زۆر یارمەتی ئۆکرانیا نایە وەکو وڵاتانی فرەنسا و بەریتانیا کە ئەوان پێویستیان بە غازی ڕووسی نییە ئەوە چاشاران لە وزەی رووسیا نییە ئاسانترە بۆ ڕوو بڵێن بۆ دووزلێزەی کە وەکو بەریتانیا و فرەنسا بەس ئەڵمانیا ناتوانێت ئەبێ بە هێواشی بیکە بەس وتم ئەم هاوینە نیازیە و غازێکی زۆر بخەنە خەزانەکانیانەوە بەس ئەو رووسیا دیارە فکرێکیکەی هەیە نایەوێت خەزانەکان بپڕبێەوەیەوە کارتە سیاسی بەکاربێنێ بەربەرداوامی بەڵێ بەڕێز شوان زولاژ شارەزای وزە سوپاس کە لەگەڵمان بووی تەواوی هەواڵابوریەکانی ئەمڕۆم پێشکەشکردن هەمیشە لە خۆشیان بمێنم